سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستانم کاتەوە هەموو کاتێکتان باش لە ڤیم پۆدکاستەوە جارێکی تر هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست ئەڵبەتە زنجیری ئەمجارەمان زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانیە. ژیان پڕە لە پرسیار. هەندێک جار گەڕان بە دوای وەڵامەکانە خۆی لە خۆیا پڕە لە جێژ. ئەم زنجیرەیەی ئێمەش لە گفتوگۆکەمانە لەگەڵ میوانە تایبەتەکەمانە زۆر بابەت، زۆر چیرۆک، زۆر ئەزموونی کاک دکتۆر گفتوگۆی لەسەر ئەکرێ. بۆیە هاوڕێمان بن بۆ ئەم بەشەش دەچینەوە خزمەت کاک دکتۆری ئازیز و خۆشەویست. دکتۆر گیان سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. مامۆستا گیان سڵاو لە جەناب و کات و سات و ژیانت باش ڕێز و سڵاو و ئیحترامم بۆ هاوکار و ماندوونەناسانی ڤیم پۆدکاست و بۆ بینەر و بیسەری ئازیز و خۆشەویست لە هەر کوێ لەگەڵمانن. زۆر سپاس دکتۆر گیان دنیایەک خۆشحاڵین کە جارێکی تر لە خزمەتتا بین. دکتۆری ئازیز ئەڵبەتە ئەم زنجیرە بۆ ئەوانەی ڕەنگە یەکەم جارە بمانبینن باس لە شێوازی وتاری جەنابتەکە کە چی لە بەرچاو ئەگری کاتێک وتار داڕێژی یان وتار بۆ خەڵکیەکەی. چەند بێژنگێکمان باس کرد لە ئەوەڵەوە کۆمەڵێک بێژنگ ئێستا هاتوینەتە سەر بێژنگێکی تازە من هەر زۆر پێم خۆشە خۆم قسە نەکەم لە زاری تۆ ئەگەر پێویستی کرد بێژنگەکانی پێشوو باس کەیت و بچینە سەر بێژنگی ئەمڕۆمان. دەست خۆش بێ مامۆستا گیان هەمووی بابەتەکەمان لەسەر قسەی بەڕێزێک کە وەکو نەسیحەت بە منی وت وتی محێدین گیان قسە بیگێژە، بیوێژە، بیبێژە، کە کردمان بە قسە، بیگێژە، بیوێژە، بیچێژە، بیبێژە. تا کاتی وتن ئەبێ دە بێژنگی لێ بدرێ لە گێژاندن و وێژاندن و چێژاندنەکە. دە بێژنگەکە تا ئێستا شەشیمان تێپەڕاندووە. بێژنگی یەکەم لەسەر یەکسانی مرۆڤ و عەدالەت بوو بە ناوی بێژنگی ئینسانیەت یا مرۆڤایەتی، بێژنگی دووم لەسەر ڕەوشت و ئاکاری مرۆڤ بوو، بۆ ئەوەی کە قسەکان حوسنیان تیا بێت، چاکیان تیا بێت، گوڵدن ڕوڵی ئەخلاقی جیهانیمان لێدا، یاسای بەڕاستی، گەر ڕاستت دەوێت چیت بۆ خۆت ناوێ بۆ خەڵکت نەوێ. هەرچێ لەو دوو بێژنگە ڕەت بوو، دامان لە بێژنگی زانست بە ناوی ساینس نەک نالج کە ئەبێ حەتمەن شتەکە بە شێوەیەکی زانستی مەنتقیانە و بە شێوەی لێکۆڵینەوەیانە بە بەڵگە و بە ئیستدلال بە شێوەیەکی زانستی تا ئەو کاتە شتەکە قبوڵ بێت ئێژیتی تا موعتەبەر بێت تا ئێرە مرۆڤبوون و دروستی و ڕاستی و موعتەبەربوونی قسەکەمان بەرچاو کرد، لەولا چوینە خۆماڵی کردنی قسەکە، ئێمە کوردین و لەم نەتەوە و لەم خاکەوە قسەکەین، چۆن ڕەنگ و بۆ و تامی خواردنێکی کوردی، کولتوورێکی کوردی، ئەدەبێکی کوردی جوان بدەین لەو قسە، کوردەکان لێی بەهرەمەند بن، چی نەڵێین کە نەکو لاوازمان بکات، چی بڵێین کە هەدیەی کوردایەتی بێت بە خۆمان و بە نەتەوەکانی تر گەر ڕۆژێک گوێیان لێگرتین. لە دوای ئەوە وتمان لە کەسێک فێرەبین، کەسەکە لە هێمە شارەزاترە بۆیە لێی فێرەبین، ڕەنگە قسەکان ببیسێتەوە با تازەگی و جوانیەکی پێوە بێت، بزانێ داهێنانمان کردووە، تێگەیوین و توانیومانە پەرە بدەینە زانینی کۆن بەرەو داهاتوو لە بەینی مودڕنیەت و سوننەتا پیڵێک لێ بدەین بۆوە جیلەکان لەیەک دوور نەبنەوە. لەولا باسی ئەوەمان کرد ئەگەر فێرەبین گەرەکمانە فێریش بکەین بۆ وانەی کە قەرارە فێر ببن ئەبێ زمانێکی سادە ئاسان هەڵبژێرین و ئەو قسانە تا ئێرە لە بێژنگەکانەوە ڕەت بوون ئەوانەی توانیومانە تازەیان کەین و ئەوانە توانیومانە خۆماڵیان بکەین و بیانێرین سادەیچیان بکەین و چون هەموو خواردنەکان سادەکەین و جا ئەیکەین بە خۆراک بۆ بخورێت و ئێستا گەیشتووە بەوە کە ئایا زانینێک نییە وەکو بێژنگ بیدەین لەو شتانەی تا ئێرە هاتوون کە کۆمەڵایەتین، ئینسانین، ڕەوشتین، تازەن، سادەن و بۆن و تامی کوردانەیان وا پێوە، ئایا پێویست ناکا بێژنگی دەروونناسی کۆمەڵایەتیان لێ بدرێت وەکو زانستێکە ئەمڕۆ هاتەسە ناوی زانستە مرۆڤایەتیەکان و وەکو زانستی ئینسانی چۆن ئەم دوو زانستە تێکەڵاوی بابەتەکە بکەین؟ هەرچێ لەمە ڕەت نەبێ ئیتر بۆ وتن ناشی. دەمت خۆش دکتۆر ئەڵبەتە بێژنگی حەوتەمە ئەمەی کە. من وا تێگەیشتم باس لە دەروونناسی کۆمەڵایەتی ئەکەی. بەڵێ. دەروونناسی کۆمەڵایەتی ئەوە چ مەبەستێکتان؟ بەڵێ. مرۆڤەکان وەکی باوک و دایک چۆن زەواجەکەن مناڵێکیان نەوێت جیناتەکەی لەمبەر و لەوبەر نیوی بردێ لە قەزانستیەکانیش وەیەکۆ زەواجەکەن بەچکەیان نەبێت بۆ نمونە ئەگەر تب گەرەکیوێت دەرمانێ بۆ نەخۆشێک دابنا ئەبێ تب لەگەڵ کیمیا زەواج بکەن تا سەیدەلیەک دروست بێ و دەرمان دروست بکا بۆ نەخۆشینەکان مرۆڤ بە تاک دەروونناسی لەسەری لێکۆڵینەوە کات کەسایەتی چۆنە گەشەی چۆنە فێربوونی چۆنە فێرکردن بۆ مرۆڤ ئەبێ چ پێوەرگەلێک بەرچاو بکات و بەعام هاندەرە ناوەکیەکان و هاندەرە دەرەکیەکانی مرۆڤ چین، نەخۆشینەکانی کامن، فرۆید چی ئەڵێت، پیاژە چی ئەڵێت، ڤیگۆتسکی چی ئەژێت، ڕەفتارگەراکان، ئسکینر چی ئەلێت، پاولۆف چی ئەڵێت، بەندۆرا چی ئەڵێت، ڕەفتاری کۆمەڵایەتی بەرچاوەکات. ئەمانە وەختێکانە بەرچاوەگری لەسەر مرۆڤ، ئەوێتە دەروونناسی مرۆڤ، مرۆڤێک وەکو خانەیەک لە لەشێک جیا بکەیتەوە ئەچوا لێکۆڵینەوەی لەسەرەکە، وەلێ ئەم خانە لە دەری لەشەوە مردووە، مانای نییە. ئەبێ لەش متابعە بکەین، متابعەی لەشیش کۆمەڵایەتییە، یعنی متابعەی خانەکان بەیەکۆ ئەوێتە مرۆڤەکان بەیەکۆ، مرۆڤەکان بەیەکۆ کۆمەڵگا دروستەکەن و ئەو کۆمەڵگە کە تۆ گەرەکتە لێی تێبگەی زمانێکی گشتییە، کولتوورێکی گشتییە، حەماسێکی گشتییە، وەختێ شۆڕشەکەن بەیەکۆ شۆڕشەکەن، وەختێکانە تەسلیمەبن بەیەکۆ تەسلیمەبن. بۆیە ئەبێ بزانی وەیەکۆ چۆن ئەژین، ئینسان بە تاک جۆرێک ئەژی وەختێ لە ناوی کۆمەڵێکی تر ئینسانا بێ جۆرێکی تر ئەژی، وتارێکە وەختێ لە ژووری دەرمانا فەیس تو فەیس بۆ نەخۆشێکی ئەکەی بۆ توێژەرێک بۆ توێژینەوەیەک بەکاری دێنی کلاینێک هاتگە بۆ لات داوای یارمەتیەکە لەویا زۆر جیاوازە وتارەکە چون چتە مەحرەمانەکان تێرێ وەکو تاک بۆتی یەژێ وەلێ وەختێکانە کۆمەڵگایەک قەرارە بەرچاو بکەی ئەبێ کرداری کۆمەڵایەتی جوڵەی گشتی کۆمەڵگاکە خواستی گشتی کۆمەڵگاکە بەرچاو بکەی و هیچ ڕێگە نییە لەگەڵ کۆمەڵگا قسەکردن چۆن کۆمەڵگای تر هەمووی مرۆڤەکانن و کۆمەڵگە خۆی جەستەی نییە، لەشی نییە، گوێچکەی نییە، ئەبێت دووبارە لەگەڵ مرۆڤا قسە بکەی، بۆیە دەروونناسی و کۆمەڵناسی ئەگەر زەواج بکەن وەیەکۆ کرداری مرۆڤ لە کۆمەڵگا بەرچاوکەین ئیتر لە ژووری داخراوە بەرچاوی ناکەین کرداری مرۆڤ لە کۆمەڵگا زانستێک بەرچاویەکات یەژن پێی دەروونناسی کۆمەڵایەتی. بەم ڕوانگەوە کە تاکێک بە تاک چی دڵ وا پێ وەلێ کەوتە بەر زەختی کۆمەڵگا چی ناکا و چی کۆمەڵگا پێی ئەکا ئەبێ ئەمە بەرچاو بکەین. ئێمە زۆر شتێک لە تاکایەتی خۆمانا ئەکەین لە بەرچاوی کۆمەڵگا نایکەین. زۆر شتێک بە تاک هەر حەزی لێ ناکەین کۆمەڵگا پێمان یەکا و بە مورتاحیش مەجبوورین لەبەر زەختی کۆمەڵگا بەرچاوی بکەین. ئەگەر ئەم ڕاستییە ئێمە لە نەزەرا بگرین کە ئینسان وەختێک کەوتە بەر ژیانی کۆمەڵایەتی هەستە تاکانەکانی خۆی و تایبەتەکانی خۆی ئەبێ لەگەڵ ژیانی تایبەتی کۆمەڵگا تەتبیق بکا بە شێوەیەکە نە کۆمەڵگا ئاڵۆز بێ و نە ئەمیش لە ناو بچێت وەکو فارسێژن نە سیخ بسوزێ و نە کەباب. باشە دکتۆر گیان زۆر جوانە یەعنی جیاوازە ئەوەی کە من تێگەیشتم لێی وتاردان بۆ کەسێک وەکو چۆن لە بەشەکانی ڕابردووە باسمان کرد شتێک کە ئەکادیمی بێ بۆ کۆمەڵێک کەس هەندێک قسە و زاراوە بەکارێنرێ بەڵام بۆ کەسێکی بۆ کەسانێکی تر ڕەنگە پێویست بکات سادەی بکەیتەوە ئەو شتانەی بۆ بکەی کەسێک کە ئێستا وتار بۆ خەڵک بدا ئەو بینەرە ئازیز و خۆشەویستانەش بەشێکن لەوانەی کە وەکو مامۆستا وەکو کەسێک کە پێگەیەکی هەبێ و خەڵک گوێی لێ بگرێ لەم بارەیەوە لە ڕەوانشناسی کۆمەڵایەتی یا دەروونناسی کۆمەڵایەتی هیچ بنەمایەک هەیە بەرچاوی بگرێ؟ وەکو وتار ئێمە بێین و ئەبێ لە دەروونناسی پەروەردەوە دەست پێ بکەین مامۆستا گیان چون ئەوەی کە دەروونناسی کۆمەڵایەتی یەژێتی تێکەڵاوەی ئەمانەیە کە ئەگەر ئێمە گەرەکمان وێ لێی تێبگەین چۆن وتم لە سادەکردنەوە ئەبێ شتەکە پارچە پارچە بکەیتەوە تا سادە بێتەوە بچین لە پارچە بەشەکانەوە بێین و لە پارچە بەشی دەروونناسیە لە بەشی دەروونناسی پەروەردە Educational Psychology لەویانە باسی ئەم شتە ئەکرێت کە مامۆستایەک چۆن وتارێک تەتبیق بکات چۆن بزانێ هاندەرە ناوەکیەکان کامنە، هاندەرە دەرەکیەکان کامنە، پێشەکیەکانی ئەم بابەتە بۆ تێگەیشتن چەنێکە، مەجالی گوێگر بۆ تێگەیشتن چەنێکە، بۆ نمونە ئەو جار وتمان گوێگر بە. تەمەنی لە پێنج دەقەوە ئەتوانێت گوێ بگرێت تا پانزە دەقە ئەوانەی کە بێن لە کۆڕەکانی ئێمە دانیشن تەمەنیان ئیجازە بدا چون شیرە خۆر خۆ نایە بۆ وێنە ئێمە دای بنین لە پێ شش ساڵەوە مناڵ بێت گوێ بگرێت تا گەورە ئێمە ئەتوانین قسەکانمان جۆرێک بێت لە پێنج دەقە بۆ پانزە دەقە گوێگر تاقەتی گوێگرتنی هەر لە تۆ و لەولا داڵغەیە چووە ئیتر نامێنێت ئەچێت. ئەمە بنەمایەکی زۆر گرنگە دکتۆر. بەڵێ ئەوەختە تۆ هەر کۆمپیوترێک وەختێکانی ئێژن ئەم لەپتابە مواسفاتی باشترێژی بۆ ئێژێ وەڵا ئەتوانی دە لاپەڕە بکەیت تۆ هەنگ هیچ ناکا بەڵام ئەوە سێ لاپەڕە لەسەر یەک بکەرەوە خێرایی تێتە خوار و هەنگ ئەکا و تێناگا تۆ ویندەوزێک بەرچاو بکە بۆو کەسە خەریکی لەگەڵیا دێی هەر دەلاقەیەک بکەی تۆ پانزە دەقە کاتێ لەو دەلاقە قسە بکەی ئەمە لێهاتوویی تۆس لە ڕووی دەروونناسیەوە مرۆڤ بناسی مرۆڤ هەستی هەیە مرۆڤ خواستی هەیە مرۆڤ باوەڕی هەیە هەست و خواست و باوەڕی مرۆڤەکە لە تۆوە دیار نییە ئەگەر تۆ نەتوانی بچی هەستەکانی بێری نەتوانی بچیت لەگەڵ باوەڕەکانیا هاوهەنگاو بووی نەتوانی خواستەکانی تێبگەی ئەو بۆچی هاتووە دانیشتووە ڕەنگە ئەو داوای ئاو بکات تۆ نان بدەی بە دەستیەوە بۆیە نایخوا تۆ غەڵەت شتەکە داوە بە دەستیوە بۆیە تێگەیشتن لەمانە کە لە بێژنگەکانی پێشەوە ئەگەر ئیسا بێژی بە من دەروونناسی چی کرد دەروونناسی داوای کرد لە من ئەو بێژنگانە دابنەم ئەو شەش بێژنگە تا ئیسا وتمەوە ئەو سێ بێژنگە کە ماوە بێژمی دوای ئەم بابەتەی ئەمڕۆ هەر ئەم دەروونناسی کۆمەڵایەتیە داوای ئەم بێژنگانیە لە من کردێ ئەگەر ئێستا لێرا ئەمەیەژم چون ئەو بێژنگەکانی تر دوای ئەمە بێژم ئەچواتە جێگەی خۆی چۆن خواردنێک دروستەکەی ئاوگۆشتێک دروستەکەی بۆ میوانەکەت ئەزانی گۆشتەکە دوای بۆ نمونە پەتاتەکە ئەکوڵێ نابێ پەتاتەکە لە بەرا بکەیتە ناوی ئەو گۆشتەکەەوە ئەوێتە هەویر ئەبێ گۆشتەکە نیوەی کوڵا جا پەتاتەکەی تێکەی ئەبێ بزانی چۆن بەم تەرتیبە ئەمانە دانەی بە یەکەوە پێ بگەن جا بۆ ئەوە ئەو کارە بکەی وتم ئەم بێژنگانە لێدەین هێمە ئەم خواست و هەست و باوەڕ و حەماسی کەسە لێی تێگەیشتین وە کەسەکەیش تاک نیە کۆمەڵێک کەسن دانیشتن چۆن بتوانی گشتیان هاوڕێ بکەی تەرتیبێکی داڕشتنی هەیە لە کوێوە لە سادەوە دەست پێ بکەین ئەم سادە با تازە بێت چون ئەگەر تۆ سادە قسە پێ بکەی لێهاتووەکە تاقەتی نامێنێ گوێ لێ بگرێت تۆ بۆ نمونە پۆلی پێنجێ بۆ لە پۆلی یەکۆ ئەلفبای پێ بێژەرەوە بزانم هەر دانشێ لە پۆلە ئەمانە ئەم تیکنیکانە تێکەڵاوەکەی تا ئەوە لێزانە جارێکانە تاقەت بووە گوێ لێو برێ چون شتەکانت تازەس ئەم تازە ئەونە سادەس نەزانەکە یا ئەوەی کە ئەو بابەتە نازانێ تێنەگەیشتووە لێی ئەکەوێتە تەک و خواستەکەیش ئەبێ بابەتێک هەڵبژاردوێت هیچ کامیان نەتوانن بێژن هێمە ئەمەمان ناوێت دەردێک وێت نەخۆشینێک وێت هەموو ماڵێکی گرتبێت ئەمە بە کۆمەڵناسی ئەدۆزیتەوە ئەو شێوەی داڕشتنەکەیش بە دەروونناسی ئەدۆزیتەوە. ئەبێت تۆ خوێنارێ خوێنەری ئەم دوو بابەتە بیت. زۆر کەسێک بێوە خوێنەری ئەم دوو بابەتە بێت چون خۆی مرۆڤە و لە کۆمەڵگا ژیاوە ئەم شتە تێگەیشتووە. بە لاشعور تێگەیشتووە نابێ بە زانست. ئەگەر لە دە جارا پێنج جار بپێکێ خەتەری هەیە پێنج جاریش نەپێکێ. بۆیە ئەمە زۆر گرنگە وەکو خوێنەر هەر کەسێک تێتە ئەم بابەتە لەم دوو بابەتە لانیکەم چوار پێنج کتێب دەروونناسی کەسایەتی بخوێنێتەوە کێشەکانی مرۆڤایەتی بخوێنێتەوە بچوە لە کتێوەکەی ئەنتۆنی گیدنز ئەگەر غەڵت نێژم بخوێنێتەوە لە کۆمەڵناسییا من ناوم تۆزێ لە بیر دەچوات دەروونناسی کۆمەڵایەتی دکتۆر سەیف یحیا سید محەممەدی ئەمانە من بە فارسیەژم چەندانەیە لەم کتێوانە بخوێنێتەوە تا تێبگات چۆن ئەم شتانە ئەگەن بە یەک جا ئێستا دووبارە بچینەوە لای مرۆڤ، مرۆڤ 75% شتەکان بە چاو وەرەگرێ. تۆ وەکو دەروونناسی کۆمەڵایەتی زمانی زارەکی بەکاردێری لە وتارا، ئایا ئەتوانی زمانی زارەکی جەستە بۆ هەستەکانیان بێری، لەگەڵ هەستەکانا دەم و چاو گرژکەی، لەشو بجوڵێنی، حەماسو بوەیتە بان، تۆنی دەنگ بێریتە خوار، ئایا ئەتوانی ئەو خەڵکە بە چاو ڕابگری؟ من زۆرێ کات حەتمەن خەڵکەکان بینیویانە ئەوانە لە کۆڕەکانا بوون لە تۆمارا دیار نییە بەر لە تۆمار دیارە ئەڕوانم مەنەسەکە دایان ناوە بۆ من تریبوونەکە نیوی خەڵکەکەم لێوە دیار نێژم بیهێننە بەرو من بە چاو ئەو خەڵکە ڕاکێشم ئەبێ بتوانم ئەگەر 500 کەس دانیشتووە وەختی ئاواکەمە هەست بکەم هەمویان بەم لاتێن وەختی ئاواکەمە هەست بکەم بەرە ئەولاچن ئەو وەختە ئەزانم ئەمانەوان لەگەڵی منە توانیومە بچمە ناخیانەوە توانیومە هەمومان ببین بە کەسێک من وەرگیراوم لە لای ئەوانەوە ئەوانیش لە لای منەوە تێگەیشتنیان بۆ دروست بوو وەختێ تێگەیشتن دروست بوو گفتوگۆکە ئاسانە بێت ئەمە بە دەروونناسی کۆمەڵایەتیەکرێت 75% شتەکان بە چاو وەرەگرین. سیانزەی بە گوێ وەرەگرین. ئایا من ئەتوانم گوێی کەسەکە پڕ کەم ئەو سیانزەیە بدەمێ؟ وەختێ وشەیەک یێژم مەسەن من هەمیشە یێژم وەلێ لەم دیو نازانن وەلێ یانی چی تێگەیشتم وەلێ بەڵامە زووتر یەک جار وتم وەلێ یەک جاریش بێژم بەڵام جارێ هەمبانە بۆرینەکەی مامۆستا هەژار کە ها لە لای ئەو دوو وشەی تیا دروست بێت لە دوای گوێگرتن لە من وشەیەکی جافی فێر بووێت وشەیەکی سۆرانی مقابلی جافەکانیش سۆرانیەکەیان دەست کەوتبێت ئێستا خۆتەزانی من زۆر هام لە خزمەتی تۆ بینەران بزان من 22 سێ ساڵ هاوین بەیەکەوە من و جەنابت خۆ شایەتی دەیان کەس یەژن وە من زمانێکی تازە دروست کرێ نە سۆرانیە نە جافایەتیە تکایە مەیشێوێنە باشە تەنیا یەک نەفەریش لە دنیا قسەی پێکە هەر خۆتی ئەم زمانە وا من دروستم کرێ پێداویستیەکی دەروونناسی کۆمەڵایەتی و مامۆسا من ئەڕۆمەوە بۆ کوردستان لەو دی و لە باشوور لە ڕۆژهەڵات یەژن وە من ئەوە بۆ زوان و گۆڕیاوە کەمێ زوان و سادە کەرەوە با ئێمە لێی تێبگەین تێمە ئەم دی و یێژن وەڵا زۆر باشکرە بە زمانە ئیتر ئێمەش تێگەین دوێشەوە دۆستێکی دهۆکی لە لام و ئەو زۆر باش بووی ئێمەش ئیتر وردە وردە خەریکین لێت تێگەین ئەگەر ئەمە زەختی دەروونناسی کۆمەڵایەتی لەسەری من نییە من بۆم گۆڕانکاری مەتیا دروست بووە من حتا دەسم بردۆسە جلەکانی چم جلەکانم وا پێکردە نیوی جلی ڕۆژهڵاتە نیوی جلی باشوورە من گرنگە بۆ من تۆ گەر دەرگا نەکردێتە بۆ من چۆن نەتوانم بێم لەسەر سفرەکە دانیشم ئێمە خەریکین لە سفرە لەسەر سفرەی ژیانی کۆمەڵایەتی پێکەوە گفتوگۆکەین ئەگەر شتەکان دووبارە بێژم و ئەبێ ئەم مرۆڤە بناسی ئەم مرۆڤە پ دقا توانێت تەرکیز بکە و گوێ بگرێ و با بزانی لەو پ دقا ه پنجی بە چاو وەرەگرێ تۆ ئەبێ زمانی جەستە ئەوەندە بەقوەت بکەی کە بتوانی چاوی کەسەکە ڕاکێشی بەرەو لای حەرەکەتەکانی جەستە تا شتێکە بە دەم لێت تێناگا و بە گوێ بە دەموچاو و بیخوێنێتەوە. زمانێک هەیە لە دنیا زمانی هەمووی مرۆڤە مامۆستا پێکەنین لە هەمووی دنیا هینی هەموو مرۆڤەکانە. بە هەر مرۆڤێ لە هەر کوێی دنیا هەر زمانێکی ئاوا بکە تێگا یانی تۆ داوای ئاوەکەی. حەماسەکان زمانی گشتی مرۆڤن نابێ وتار بێژێک وەکو ڕۆبۆتێک ئاوا بێسێ حەماس نەوێ لە وتارەکانیا تۆ بە حەماسەکان کەسەکان تێگەنی حەماسیش ناکرێت لە خۆتۆ دروستی بکەی ئەبێ ڕەنگ بداتۆ لە جەستەتا لە یەکێ لە بێژنگەکانا لە ئاخرەوە باسی ئەکەم جوڵەی دەست گرنگە جوڵەی لەش گرنگە تۆنی دەنگ هەڵی بڕی بێری تێخوار گرنگە بەم شێوە تۆ ئەو پانزە دەقەتە وەرگرتوە 75 ی چاو و سیانزەی گوێ ئیتر ئەوەکەی بۆن و تام و دەسە ئەوە لێرە ناکرێ ئەوە بۆ پۆلە باسی ئەوانە ناکەم وتم پانزە دەقە گوێرێ من وتارم بۆ دو سەعات و نیم و خەڵک هاتن وتیانە بەخوا تا دوای دو سەعات و نیوەکە نەمانتوانی هەڵبسین ئەخر من وتارەکە بە خۆماڵی کردن و شعرم تیاورد و شعر خۆی پانزە دەقە توانێ بووە چیرۆکم تیاورد ئەویش توانێ پانزە دەقە بووە نوکتەم ئاورد و گاڵتە و گەپم تیا ئاورد و ئەوەیش ئەتوانێ پانزە دەقە بووە ئەمە سێ پانزە دەقە 45 دەقە من ئەو سیانەم خستێسە ناو یەک بابەتێکێ سێ دەیقەیچم داوە پێیان دوو دەقەیچم داوە پێیان یەکێ لە ئەزموونەکان هەمیشە لە خۆم گرتوومە دوای وتارەکان خۆتە زانی گوێرمێژم یەک یا دوو دەقە بابەت چوو پەیامێکی پێ نەبێ یانی نەتوانی ئاوا کاتی بکەی دوو دەقەی وتاری من پەیامێکی تیابێ ئەو وتارە فڕە بدە چون ئەو ناتوانێت پ دقە گوێ بگرێ ئەبێت تۆ لە دوو دقا شتێکی کردداری و داوێ پێی ئەمە بێژنگێکە لەو دوا باسی یەکەم من بە دەروونناسی کۆمەڵایەتی ئەم ئیشانە ئەەکەم و تێ ئەگەم ئەتوانم هەفتانە پ دقەی لێ داوا بکەم هیچ کامینیان پڕ نەکەمەوە بیکەمە هەفتانە سێ دقەمە 21 دقە هێشتا هەفتانە دوانزە دقەم ماوە کەڵکی لێ وەربگرم و کەسەکە لە من دانەبڕێ. وەکو وتم ویندەوزەکان تۆ لاپەڕەیەک و دوو لاپەڕە و سێ لاپەڕە بکەرەوە ئەگەر تۆ لە دە لاپەڕە کۆمپیوتەرەکە بتوانێت دە لاپەڕە بکاتەوە هەنگ نەکا قەینا دە مەکەرەوە پێنج بکەرەوە پێنج پانزەیی ئەمە 75 دەقە تۆ گەرەکتە چل دەقە وتار بکەی بۆیە هەوڵبدە وەکو میوە ئەینێیتە سەری سفرە میوانەکە یەکێ خوا وەلێ با حەو میوە لەسەر سفرە کەوێت پێنج میوە لەسەر سفرە کەوێت ئەمە ئەمر نییە تەمسیلە وەختی حەو میوە لەسەر سفرە کەس هەر کەسی حەزی خۆیی دەسەکەوێ لە وتارێکی 45 دەقە تۆ چاوەڕوان مەکە کەسی تیا بێت هەمووی تێگەیشتوێ چاوەڕوان مەکە کەسیی تیا بێ هیچی دەست نەکەوتوێ لە وتارەکانی منە من یەژم نیوی بابەتەکەی چی دەست کەوتوێ گرنگە بەڵام ئەبێت تێبگەم ئەم مرۆڤە چۆن ئەتوانم نیوی بابەتەکەی پێ بدەم. دەمت خۆش دکتۆر گیان ئەڵبەتە هەر یەکێک مەسەلە نێسە کە تۆ قسە بۆم نەکەی وا بن ڕاکێشی حەز ناکەم قسەکان ببڕم کە ئەمە خۆی بۆ خۆی هونەرێکە لە کاتی قسەکردن بۆ خەڵکیە ئەو دەروونناسی و کۆمەڵ دەروونناسی کۆمەڵایەتی کە بەڕێزت باست کرد ڕەنگە پێشتر لە ماڵەوە خۆتی بۆ حازرکەی. بەڵام کە ئەچیتە وتاردان لە قسەکردن بۆ خەڵکیا لەو کاتانە ئەوەی کە چاوەڕێی ناکەی لە خوێندنی زمانی جەستەی ئامادەبووانا ڕەنگە گۆڕانکاری دروست بێ تا چەند گرنگە پەیامەکە لەگەڵ ئەو تێڕوانین و زانینەی لەو کاتا بۆت دروستەبێ بیسازێنی وە شتێکی تریش وەکو ئەزموونی کەسی خۆت قەت بووە وتارێک حازر کەیت و لە کاتی وتاردانا بۆ خەڵکی بە تێڕوانین و لە کاتی قسەکردنا بۆ خەڵکەکە ناچار بی قسەکە بگۆڕی؟ مامۆستا گیان ئەچینە بێژنگێک بە ناوی بێژنگی ئەخیر بە ناوەکەی نێژم ئێستا من زۆر کات بابەتێکە حازرم کرەوە نەمتوانیەوە بابەتە بێژم نابێ ئەم کەسە بەس دەروونناسی کۆمەڵایەتی لەسەر خەڵک ئەبێت دەروونناسی کۆمەڵایەتی لە خۆی ڕەنگ بداتەوە ئەبێت تێبینیەکی ئەوە بەقوەتی بێ بڕوانین بۆ خەڵکە ه پێنجی زانیاری دەستکەوێت لێ تێ نەگەیشتن ئەو خەڵکە چاوەڕوانی شتێکی ترەکەن و داهێنانکاریەکی تیابێ بەپەلە بتوانێت داهێنانێکی تازە بکات لەو چاڵە تێکەوتووە بێتە دەر ئەگەر نا ئەم بشڵەژێ خەڵکەکە پێی بزانی تر قەلەقە بن تاقەتیان نامێنێ من ێژن چەند چت لە دەست دەرچوو نایەتەوە ێژن تیر لە کەوان دەرچوو ناگەڕێتەوە قسە لە دەم دەرچوو ناگەڕێتەوە من زۆر کات قسە لە دەم دەرچووە و بەپەلە دوو قسەی خێرام کرد بە دوایە گرتمەوە نەمێڵا بڕوە چۆن قسە لە دەم دەرچوو ئەتوانی بیگەڕێنیتەوە یا ئەتوانی پاساوێکی جوانی بۆ بکەیت لە خودی قسەکە جوانتر بێت و زۆر کات ئەچیتە جێگەیەک و ئەو ئاستە بە تۆیان وتوە ئاستێکی ترە من هەر بە شایەتی خۆ لە زانکۆی گەرمیان ناونیشانێکیان داوە بە من خەڵکەکە بە جوانی گوێیان لە من نەگرت کاغەزێکیان دا پێم وتیان بابەتەکە ئەمە نییە بابەتێکی ترە هەر لێوە ڕاستەوخۆ بابەتەکەم گۆڕی وا لە بیرتان دووبارە دایان پێم وتیان بابەت گوێگرەکان ئەوانە نین بابەتێکی ترە و لە دواوە گوێگرەکان وتیان باشترین وتار بوو لە ژیانمانە ئێمە دەستمان کەوتێ چون زۆر شتی جیاواز و لێهاتوو لە یەک مەوزوعا بۆ مەوزوعەکە کریا بە دوان گوێگرەکانیان لە من گۆڕی من وامەزانی خوێنکاری ڕۆژانەن بوو بە خوێنکاری شەوانە و لە دەیان جێگا مامۆستا من بابەتەکە هەرچیم کردو حەزر نەبووە تا سەری مەنەسەکە چون هەرچێ زانیاریم دەستکەوتوە بابەتە پێشنگەکانی ڕەفز کردێ بۆیە ئەبێت لەم کەسیچە کریەیتیڤیتیەک لێهاتووییەکی داهێنان لە خۆی چیا بێت ئەوە تایبەتمەندی کەسەکە خۆیە دەروونناسی خۆی ناسی بێت بەڵێ زۆر جار بووە چوومەسە سەری مەنەسە، تێگەیشتووم بابەتەکە ناچوات، هەنگاوێ هاتوومەسۆ دوا، کەسیش نەیزانی هەنگاوەکە هاتوومەسۆ دوا، بە شێوەیەکی زیرەکانە بابەتەکەم جۆرێک گۆڕییە، هەنگاوێ هاتوومەسۆ دوا، لە ئۆڵۆ دەسم پێکردسۆ، ڕوانیمە بەڵێ سڵفیان لێ دا و کەوتوونەسە تەکم. بۆیە ئەبێ کەسەکە بەر لەوە ئەو دەروونناسی کۆمەڵایەتییە بۆ ناسینی کۆمەڵگا بواتە بەرۆ، لێهاتوویەکان لە خۆیا بمینێ ئایا داهێنان واتیا داهێنانی زمانی واتیا ئایا خوێندنەوەی جیاواز واتیا ئایا ئەتوانی دوو خاڵ کە پەیوەندیان نیە بە یەک سنکتیکسی پێژن لە شێوەکانی داهێنانا ئایا ئەتوانی بێژی بۆ نمونە هەروەکو هێلکە و ئەم مایکە چۆن لەیەکەچن ئایا ئەتوانی بێژی بۆچی هێلکە و مایک لەیەک ناچن دە خاڵم بۆ بێژە کە هێلکە و مایک لەیەکەچن ئەگەر تۆ نەتوانی ئەم دەخاڵە بۆ من بێژی ینی مێشکی تۆ چەقەبەستووە و ئەمە داهێنانێکە ئێمە خۆتەزانی لە هەر لە خزمەتی جەنابتا چەندین خولی داهێنانمان کردەسەوە بە 20 سەعات بە سی سەعات بۆ کەسەکان فێری داهێنان بکەین ئەبێ ئەم کەسە لەسەر خۆشی لەم دوو بابەتە ئیشی کردێ بڵێ مامۆستا گیان بۆ من زۆر ڕووی تا دەست و دەمت خۆش بێ دکتۆر ئەلبەتە بینەرانی ئازیز و خۆشەویست و مەبەست لەم گفتوگۆی ئێمە و جەنابت کە پرسیارەکان ئەخەینە خزمەتت ئەوەیە کە ئەوانەی کە خەڵکان گوێیان لێگرێ بتوانن ئەمانە پەیڕەو بکەن لە قسەکردنەکانیانە. زانستی دەروونناسی و زانستی کۆمەڵناسی و هەردووشمان لە یەکدا و بوو بە دەروونناسی کۆمەڵایەتی ئەم کەسانەی کە قساکەن پێویستە وەکو زانستێک بیخوێنن یان کامیان لە ئەویان گرنگترە ئایا جیاوازیان هەیە یان کام خاڵانە کە گرنگن ئەگەر ئەوە لەبەر چاو نەگرێ ئەم بێژنگەش سەر ناگرێ. مامۆستا گیان علوم بە دابەشکردن کریا بە دوو دەستە زانست زانستی تەجروبی یا تەبیعی کیمیا فیزیا زەویناسی و بایۆلۆژی ئەمانە زەواجەکەن و یەکۆ ئەو بەچکەکانی تریانە بێت تب بەچکەی ئەمانەسە خۆی زانست نییە یعنی دوو پۆلینی سەرەکیمان بەڵێ ئەدا لە یەک بایۆلۆژی لەگەڵ کیمیا لەگەڵ فیزیا ئەدا لەیەک تب دروستەکە بایۆلۆژی و فیزیا ئەن لەیەک فیزیۆتراپی دروستەکەن بایۆلۆژی و کیمیا ئەدەن لە یەکتری خودی تب دروستەکەن بایۆلۆژی خۆی تب دروستەکە بایۆلۆژی و تب ئەدەن لە یەکتریس دەرمان سازی دروستەکەن. لەم بەریچۆ بڕێکی تر زانستمان هەیە بە شدەتی ئەو زانستەکان تەجروبی نین یانی ئەزموونەکانیان سەختە تۆ بزمارێک ئەتوانی بتوێنیتەوە بشکێنی هەرچێکی پێکەی پێی بکە بەڵام مرۆڤێک ناتوانی بتوێنیتەوە بشکێنی ئەخلاق یاسا ڕێ نادا بۆیە ئەم زانستەکان بە قوڵی زانستە تەبیعیەکان قوڵ نەونەسۆ یەکیان زانستی دەروونناسیە یەکیان زانستی کۆمەڵناسیە کە ئەمانە چون لەسەر مرۆڤ کارەکەن ێژن زانستە مرۆڤایەتیەکان. ئەم زانستە مرۆڤایەتیانە هەموویان گرنگن و چون مرۆڤانەن مرۆڤ نەیچیان خوێنێ بڕێکیان ئەزانێ. ئێمە هەموومان لەگەڵ ئیرەیی ئاشناین با نەیشمان خوێندوێت. ئێمە هەموومان لەگەڵ توڕەیی ئاشناین با نەیشمان خوێندوێت. ئێمە هەموومان شەرمی کۆمەڵگامان هەست پێکردوێ وەختێ غەڵەتێکەین و خەڵک دیار نیە شەرم ناکەین خەڵک کەوتە دیار هەستی پێکەین. بۆیە ئەمانە نەیچیان خوێنی بەشێکی بچووکیان ئەزانی. وەلێ مادامێ هاتیتەتە سەر مەنەسە و خەریکی ئەو ئیشەکەی نەیان خوێنی بەشێکی بچووکیی نەزانی ڕۆژێک نکولیەکان هەست پێکەی هینی نەزانینی ئەو بەشە بچووکەسە کە بووەسە کۆسپ بۆ تۆ من بەم هەموو خوێندنەوەیچەوە کە ئیتر هەمووەکە عەیبە بێژم هەموو چون منیش هەر تەلەبەم هێشتا وەلێ ئیتر بگەیتە قۆناغی دوای دکتۆرا یانی ئیتر مامۆستایەک نییە لەوێ ڕاستەوخۆ بڕۆی تەلەبگی لەلا بکەی ئەبێ خۆو بخوێنیتەوە من ئەوانەیشم کردوە هێشتا نکولی و کۆسپەکان ماون و لێیان تێنەگەیشتوم بۆیە کەسێکە حەرواتێت بۆ نمونە کەسێکە دوێنێ وتیانە قسەو خۆشەو بووە بە بلاگرێک و مایکی ئەگرێ بە دەستیەوە دەستەکاتە قسەکردن زۆر پیرۆزی بێ هیوادارم سەرکەوتوو بێت وەلێ گومانی نەبێت خاڵی لاوازی زۆر وا لە بابەتەکانیا و خەڵک نایڵێن یا ئەگەر ڕۆژێک بیواتە بەردەستی داوەری لێزان ڕەنگە دەرەجە نەهێنێ و پێچی سەیر بێ بۆ دەرەجە ناهێنم بۆیە ئەمانە هەر هەموویان گرنگە ئەبێ کەسەکان بۆیان بخوێننەوە وەلێ من لەرا وەکو یارمەتی تۆزێک شیەکەمەوە ئەگەر کات ئیجازە بدا وەکو ئەسڵی دەروونناسی و ئەسڵی کۆمەڵناسی، لە دەروونناسیا ئەبێ هاندەرە ناوەکی و هاندەرە دەرەکی و پێداویستیەکانی تاک تێبگەی تا وەختێ قسەکەی پێداویستیەکانی بۆ پڕکەیتەوە من تەماتە فرۆشم کاورا گۆشتی گەرەکە دڵنیابە لە من هیچ ناسێنی ئەگەر من گۆشت فرۆش بم و ئەویش گۆشتی گەرە کوێ لە من یەسێنێت ئەگەر وڵاتەکە گیاخۆرون ئەو کاورا گۆشتی چی گەرەکە و من گۆشت فرۆشم حەیفە من قەسابخانەیە بۆ یەک نەفەر دانم من هەڵەشکێم و ئەویش مانگێکە ڕەتێ تێ بۆ گۆشت سەندن بۆ لای من بۆیە ئەبێ پێداویستی تاک پێداویستی کۆمەڵگا هەردکیان تێبگات یانی چۆن کولتوری کۆمەڵگایەک تێئەگەی هەست و حەماسی شەخسێک تێبگەی لە شەخسا هەست و حەماسی پێژن لە کۆمەڵگا کولتور و داب و نەریتی پێژن ئەبێ بابەتەکە هەنگاو بە هەنگاو پێشکەشی ئەم کەسە بکەیت، چۆن لە سەرەتاییا ئێمە وەختێ گەرەکمانە عەدەد فێری مناڵەک بکەیت دەوریەک تێرین و دوو دانە سێوی تێنێین و لە دووی چۆ دەست پێکەین چون دوو چاوی هەیە دوو لوتی هەیە دوو کونا لوتی هەیە دوو گوێ هەیە دوو دەستی هەیە لە دووە دەست پێکەین دەروونناسیەش هەیە بە دوو من بینیومە لەم وڵاتیەوە بە یەک دەست پێکەن پێم سەیرە بۆ بە یەک دەست پێکەن چون دوو ئاسایی ترە بۆ مناڵ پێڵاوە کاتە پێی تاکێ کاتەم پێکەیەژە کوا ئەو تاکەی چون دوو بۆ ئەو زۆر ئاشناترە لە یەک بە دوو دەست پێەکەین دووی لە دوو دانە سێو لە دەوریەکە پێدەین لەولا لەسەر بازنەیەکێژین دوو دانە چوارگۆشەمان بۆ بکێشە لەولا وێنەی دووی پێ فێرەکەین ئەمە هەنگاو بە هەنگاوە تا لە دەرواقع بیوەینە ناوی زهنی ئەو بیکەین بە چتێکی دەروونی تا بتوانێ بە دەروونیاتی ئیش بکات نە بە واقع چون شوجاعەت شتێکە تۆ ئادەی لە دەرۆ ئیشانی بدە بوێریم پێ ئیشان بدە لە دەرۆ جەستەی نییە ئیشانمی بدەی ئادەی مولوکولم لە دەرۆ پێ ئیشان بدە جەستەی هەیە وەلێ من کەرەسەکانی گرتنە دەسەوەی ملوکولم نییە ئەبێ ئەم ئینسانە بە وردە وردە تێبگەیەنم لە دەرۆ بتوانێت شتەکان بواتە ناوی مێشکی ئەمە گرنگە و ئەگەر گەرەکتە بە وردە وردە و ساختار و هەنگاو بە هەنگاو چت فێری تاک بکەی ئەبێ وریای داب و نەریتی کۆمەڵگاکە بووی کە چۆن نۆرم دروسەکەن نۆرمەکان چۆن ئەبن بە بەها ئەگەر ئەمە لە کۆمەڵگا تێبگەی تێگەیشتنەکانیش لە تاکا تێگەی ئەبێ ئەمانە هاوتەریب بوویتە بەرەوە تا بتوانی ئیشەکان بکەی چۆن لە زمانتا دەنگ تۆن ئاهۆنی، تنکردنەوە، گڕە، ساردی، خەم، حەماس، شادی دەرئەخەی ئەبێ بتوانی بۆ کۆمەڵگایش بە پێی پێوەرە کۆمەڵایەتیەکان کە بڕێک بۆ نمونە موسڵمانن بڕێک مەسیحین بڕێک هەژارن بڕێک دەوڵەمەنن. ئەو جیاوازیگەلە لەو تۆنی دەنگدا جۆرێک بنرخێنی، جۆرێک سرنجیان لەسەر بدەی کە تەبعیز دروست نەکات، تێگەیشتن و هاوکاری دروست بکا. بۆ ئێمە بێژنگی مرۆڤایەتیمان لێدا، وتمان مرۆڤەکان ئەگەر دزیش بن، ئەگەر درۆزنیش بن، ئەگەر قازیش بن، کەرامەتیان نەشکێت. ئەمە ئەوەیە وەکو مرۆڤ ئەبێ کەرامەتی نەشکێنی وەختێ بە کۆمەڵگایش وتت کەرامەتی یەکتر مەشکێنن غەڵەتەکان بووەنە ژێری پرسیار نەک مرۆڤەکان لێوە تۆ یەکڕیزی کۆمەڵایەتی دروستەکەی تۆ بۆ نمونە تاک پێویستە متمانەی بەخۆی بێ عزەتی نەفسی نەشکێنی عزەتی نەفسی بدەیتێ کۆمەڵگایش پێویستی ئەبێ ڕەمزەکانیان ئەدیبەکانیان پیرۆزیەکانیان ئەوە بوو بە بە کولتوری کردنمان لەسەر ئەم بابەتە وت ڕەمزەکانیان بخێتە بەرچاویان تا خۆشیەکیان تیا دروست بێ چۆن تاکێک ئەجوڵێنی و هانیە دەی بەرەو حرەکەت کۆمەلگای شەتوانی بەو ڕەمزانە دینامیکێکی تیا دروستکەی جوڵەیەکی تیا دروستکەی بەرەو پێش وتمان قسەکان سادە بکەرەوە بۆ کەسەکە لێی تێبگات چۆن تەلەبەیەک لە پۆل یەک ئەوەی نەیکەینە دکتۆرا و ئەیوەین ئەینێرینە سەر یەکێ لە ئەستێرەکان لەوێ لێکۆڵینەوە بکات بە هەنگاوە بچووکەکان بردوومانە ئەی چۆن حەساسیەتی کۆمەڵایەتی بەرچاو نەکەین لە بەرەو پێشچوونا بە دەست نەبردن بۆ بڤەکان و بە دروستکردنی شتە جوانەکان بۆیە من وتم هەمووی کولتوورەکە نابێ بێرم بەرەو پێش وەختێ ئێژی دەستێک ناتوانی پێچی بدەی ماچی بکە تۆ خەریکی ماستاو فێری نەتەوەکەی بێژنگەکەی من ئەمە ڕەت ناکا ئەو بێژنگە لێ دەی چی نەڵێم ئەوە دەروونناسی کۆمەڵایەتی بۆیە ئەم ئەڵقە ڕاست گەرەکە لەم ئەڵقە ئەو ئەڵقەکان دەرهاتوون و لە وێسیاین بێتە ئێرا لە جێگەی خۆیان بێژینی چۆن تۆ ئەبێ وریای چیرۆکەکان و داستانەکان بیت چوار بەشەکەی تیا زاڵ بکەی زاڵم ناشرین وێت مەزڵوم ئەبێ بڕۆی بە دەمیوە قارەمان کەسە جوانەکەی کۆمەڵگاس ئەبن بە ڕەمز و سومبڵی کۆمەڵگاکانمان سیایی لەشکر و ئەو خەڵکە بە دەرۆیە سیاهن ئەبێ ببن بە شاهێتی چاکە و دژی خراپە چۆن ئەمە لە چیرۆکەکانا بۆ هاندانی تاکێک تەمسیلێک هەڵئەبژێری لە کلی لەو دمنە لە هەر کوێ هەڵیئەبژێری تێریتی وریا بی ئەمە وەختێ تێریتە ناوی کۆمەڵگاکەوە ڕەمزی ئەو کۆمەڵگا چیرۆکەکانی تۆ بێت لە کاتی تاکا بە شێوەی بەژیت لە گروپا بە شێوەیەکی تر ئەڵبەتە شتەکان زۆرن من لە کات ئەترسم ئەبێ کەسەکە بڕوا بە دوای ئەمانە تۆ ئەمانە بەرچاو نەکەیت و گەرەک توێت وتارێک بدەی هەرچێک لەسەر هاتێ بژیتی نایە من ئەمانم دا لە بێژنگ دە کیلۆ بوو وتارەکە شەش بێژنگی بەرنگ شەش کیلۆی گڵ داسێژێ ناتوانی بێژیتی چوار کیلۆ ماسۆ ئەیدەم لە دەروونناسی کۆمەڵایەتی ئەڕوانم من بەم زانستەوە و بەم ئەقڵەوە ناتوانم گشتیان بێژم بێژنگەکە خاسە خوا شوکر کیلۆیە تریم لە ملە کات و سێ کیلۆ لە وتارەکە هێڵاوە بۆ من ئەمنە و هێوەرە و ئەکرێ بیخەیتە بەردەستی کۆمەڵگە. زۆر سوپاس دکتۆر گیان ئەڵبەتە قسەکانەوە نە پرچێژن هەر حەزەکەی گوێی لێ بگری. کاتی بەرنامەکەمان دەرفەتەکانمان هەر ئەونەیە بەڵام خۆشحاڵم کە کاتی ترمان ماوە و دەرفەتی ترمان ماوە بەشی تر ماوە کە قسەی لەسەر بکەین دکتۆر. دەست خۆش بێ مامۆستا گیان ئەگەر ئیجازە بدەی خاڵی ئەخیریش زیاد بکەم ئەمە کە ئەوێتە هەوێنی بێژنگی ترمان ئەمەیە کە تۆ هاتیتە سەیرا بابزانی پێداویستی ئەم خەڵکە دووچتە یەکێک کێشەکانیانە یەکێک داهاتوویانە. یا گڵۆپێک بۆ داهاتوویان ڕۆشن بکە یا دەرمانێک بۆ کێشەکانیان یا گرفتێکی کۆمەڵگا لەو بابەتە هەبێت حەل بێت یا ئامانج و خەونێکی کۆمەڵگا لەو بابەتە بێت ڕێنمونیەکی تیاوێت ئەنا غەیری ئەمە قسە بکەی بەتاڵ قسە قسە و کاتی خەڵک لەناو برد. زۆر سپاس دکتۆر گیان دەست خۆش بێ. هاوڕیانی ئازیز، بینەرانی بەڕێز، بەو ئومێدەی کە لە کاتی گوێگرتن و تەماشاکردنی ئەم گفتوگۆیە هەر یەکێک لە ئێمە بە خۆمانا بچینەوە، بیر لە ڕابردوو و داهاتوومان بکەینەوە، جۆری قسەکانمان، شێوازی قسەکانمان، بزانین لە کوێ سەرکەوتوو بووین، لە ئەزموونی کاک دکتۆرەوە سوود وەرگرین. بۆیە ئەگەر خاڵێکی پۆزەتیڤ لەم بەرنامەیە هەیە، تکاکەم بگەیەنن بە هاوڕێیان و دۆستان و ئازیزانتان. تا بێژنگێکی تر لە زنجیرەی شێوازەکانی وتار لەگەڵ خانی چاوەڕێمان بن.